خاڵێک لەو خاڵانەی کە حەڵاڵ نییە و حەرامە دوای کۆتایی هاتنی کڕین و فرۆشتن کڕین فرۆشتن کۆتایی پێهاتووە ئەم شتم بە تۆ فرۆشت بە 100 هزار دوای ئەوەی کە مەعمەلەمان تەواو کرد بەبی ئەوەی عەیبێک هەبێ نوقسانیەک هەبێ هیچ شتێک نییە بەخوا فڵان کەس 10هزار لێ بڕۆ دوای مەعمەلە ئەمش حرامە چونکە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم کڕیار و فرۆشیار مخەیەرن هەتا لە یەک جیابنەوە کە لە یەک جیابوونەوە کڕین و فرۆشتنەکە کۆتایی پێدێ پیقاو بە 100 هزار من وعدم داوە ناوێ وعدە خلاف بم من وعدم داوە بە 100 هزار لێتم کڕی یعنی چە خێر ئەڵێم 90 هزار دەدەمێ خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم لا يحل مال امرئ مسلم إلا بطيب طيب نفس منه إلا بطيب نفس منه ئەبێ وابێت حەڵاڵ نییە واتە حرامە ماڵی مسلمان بخۆی ئیلا مەگەر پێی خۆش بێ و لە دڵی دەرچێ من مەعمەلم تەواو کردووە لەگەڵ تۆ خۆم ئەگەر بیشکێنم بەبێ ئەوەی داوا بکەی بەبێ ئەوەی ئیحراج بم بەبێ ئەوەی شەرم بکەم ئاسایی ئەوە من ئەوە ناڵێم من باسی ئەوە ئەکەم من لە دڵم دەرناچێت چونکە مەعمەلەمان تەواو کردووە ئیلا ئەڵێ ئەم دە هەزارە لێشکەن بەخوا ناتدەم ئێ کاکە مەعمەلەمان تەواو کردووە نابێت نایدەم ئەمە حەرامە ئەو پارە بە تۆ حەرامە چونکە مەعمەلە کۆتایی پیاچوو کڕین فرۆشتن وەعدت داوە 100 هزار بدەی ئێستا تۆ وەعدە خیلافی تۆ تووشی حەرام بووی تەکلیف لە کابرا ئەکەی و ناڕەحەتی ئەکەی ئەزانی کابرا شەرمەکە ئەمە ئیسیغلالەکەی ئەم شەرمکردنە والیەکی کە پارە بە کابرا بشکێنی دروست نییە حرامە پارە شکاندن دوای مەعمەلە بۆ ئەگەر خۆی بشکێنی ئاساییە بەڵام داوای لێ بکەی لە ڕوودا بمێنێ حرامە ئەو خاڵە ئاگادار بن.